سڵاوتان لێبێ بینەرانی شارپرێس، کاتژمێر 7ی بەیانی ئەمڕۆ تەواوی بنکەکانی دەنگدان لە تەواوی عێراقدا کرانەوە بە ڕووی دەنگدەراندا لە شار و شارۆچکەکان. ئەمڕۆ کە دەنگدانی تایبەتە، هەڵبژاردنی تایبەت ئەنجامەدرێت، ژمارەی دەنگدەرانی تایبەت کە لە تەواوی عێراقدا 1,075,727 دەنگدەرە و ژمارەی دەنگدەرانی ئاوارەکانیش کە ئەمڕۆ دەنگیان لەگەڵ هێزە ئەمنیەکاندا ئەوانیش ژمارەیان 120,126 دەنگدەرە. لەگەڵ ئەوەشدا زیندانەکانیش دەنگ ئەدەن. ئەمڕۆ بۆ گەیاندنی زانیاری سەبارەت بە هەڵبژاردن و وەکردنەوەی بنکەکانی دەنگدان، پەیامنێرانمان لە شار و شارۆچکەکان لەگەڵمانن ڕاستەوخۆ. سەرەتا دەچمە شاری هەولێر، هاوکارم هەژارمان لەگەڵە. هەژار، سڵاوت لێبێ، گەر بکرێ زانیاریمان بۆ گازیتەوە لەو بنکەی کە بەڕێزت لێیت، کەی کاتەکەی کەی کرایەوە بنکەکەی تۆ؟ کاتژمێر 7ی ڕێکە دانرا بوو بنکەکە بکرێتەوە، ئەو کاتە کرایەوە؟ بەیانی تۆ و بینەرانی شارپرێس باش. هاوشێوەی شار و شارۆچکانی تری هەرێمی کوردستان، ئێستا لە شاری هەولێر بنکەکانی دەنگدان بەڕووی دەنگدەرانی تایبەت داکرایەوە. ئێستا ئێمە دەچینە ناو وێزگەکان، دەمەوێت باسی یەکێک لەو با بڵێین بنکانە بکەم. ئەمانە پێی دەڵێن یەزدان دۆخت، لە شارۆچکەی عەنکاوەیە و دەمەوێت بچمە ناو وێزگەکان کە ئەو بنکەیە چوار وێزگە هەیە، زیاتر لە 1000 زیاد 1000 1100 دەنگدەری تایبەت لە خۆ دەگرێ. دەنگدەری تایبەت کە پێک هاتوو لە هێزەکانی ناوەخۆ، ئاسایش، گرتوخانەکان، نەخۆشخانەکان. و دەمەوێت ئەوە باسکەم لە سووری پارێزگای هەولێر 94,000 و 9054 دەنگدەری تایبەت هەیە با هەموو با بڵین دەنگەکان. و لەگە جگە لەوەش دەبێ بە ئاماژە بۆ بکەم کە 65 بنکەی دەنگدان هەیە لە سووری پارێزگای هەولێر. جگە 90,054 دەنگدەری تایبەت، دەبێ ئاماژە بۆ بکەم کە لە سنووری پارێزگای هەولێر 25,200 ئاوارە مافی دەنگدانیان هەیە. ئەوەی دەبینی دیمەنەکانە لە کاتژمێر 7 بەیانی دەرگاکان کراونەتەوە و دەنگدەرێکی تایبەت هێزە ئەمنیەکان هاتوون دەنگیان داوە. ئەو شێوازەی دەیبینن، ئەو کارمەندانی کۆمیسیۆن، ستافی کۆمیسیۆن، بەو شێوازە، بەو میکانیزمێک کە بۆیان دیاری کرابوو، هەموو ڕێکارەکانی هاتنە ژوورەوە و ڕێنماییکردنی چونێتی دەنگدان و بۆ دەنگدەر هەمووی ئامادە کرا، وەک خۆی کە پێشووتر کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان کاری لەسەر کردبوو. ئەوەی دەبینین ئێستا پرۆسەکە لێرە بەردەوامی هەیە و وەک ئێستا دەبینن لە کاتژمێر 7ی بەیانیەوە کراوەتەوە، چاوەڕێ دەکرێت لە کاتژمێرەکانی دیکەدا با بڵێن بنکەکانی دەنگدان قەرەباڵغی بەخۆی ببینێت، چونکە بەیانیە سروشتی هەڵبژاردن هەروا بووە چەند ساڵانە لە شاری هەولێر. دوای کاتژمێر 10 ئینجا دەنگدری دیکە ڕوو لە بنکەکانی دەنگدان دەکەن. من دەگەڕم وڵاتان، بەڵام دیمەنەکان بە بەردەوامی هێڵمەوە بۆی بیبین. هەژار، گوێ دێمە؟ بەڵێ، گوێم لێتە. بەڵێ هەژار، ئەوەندەی ئاگادار بیت لە هێز ئەمنیەکان ئەو کاتی کە هەڵبژاردن ئەنجامەدەن و دەنگی خۆیان ئەدەن، کە یێنە دەرەوە لە بنکەکە، کارتەکان وەرەگیرێتەوە؟ نا، تا ئێستا هیچ حاڵەتێکی لەم شێوە بەدی نەکراوە. هەر دەنگدەرێکی تایبەت بە تایبەتی لە هێزە ئەمنیەکان کە دێنە ناو بنکەکانی دەنگدان، ئەو پێداویستیانەی کە لەلایەنە پێشکەشی کارمەندانی کۆمیسیۆن دەکەن. کارتەکە وەربگیرێتەوە؟ تا ئێستا ئەم حاڵەتە لێ نەبینراوە. بەڵێ. نا، تا ئێستا حاڵەتی باسکرد لە هەولێر نەبینراوە، هیچ شتێکی حاڵەتمان نەبینیوە. هەموو ئەوانی دێن دەنگ دەدەن کارتەکانی خۆشیان دەبنەوە. بەڵێ، وەرگرتنەوەی کارتی دەنگدان بێگومان بۆ ئەوە دانراوە کە دەنگدەرە نەتوانێت دەنگ باتەوە. بەڵێ هەژار، ئەگەڕێمەوە لای بەڕێزت، ئەچمە لای هاوکارم هاوڕاز لە سلێمانی. هاوڕاز، سڵاوت لێبێ، تۆ چ بنکەیەکی؟ زانیاریمان بیتێ؟ سڵاوتان لەبێ و ئەم کاتتان باش. دیارە من لە قوتابخانەی ڕووناکیم لە شاری سلێمانی لە گەڕەکی بەکرەجۆ. لەم بنکەی من لێم لە کاتژمێر 7ی تەواوەوە دەرگای ئەم بنکە بەڕووی دەنگدەراندا کرایەوە، بەڵام هەر زوو گرفتێک لەم بنکەیە دروست بوو کە دیارە هەر بنکەیەک خۆی لە چەند وێزگەیەکدا دەبینێتەوە. لە وێزگەی دووی ئەم بنکەیە کە من لێم گرفتێک دروست بووە لە ئامێری دەنگدانەکاندا کە سەحبی وەرەقەی دەنگدان ناکە. تاوەکو ئێستا ئەو گرفتە چارەسەر نەبووە، بۆیە لەم وێزگەیەدا دەنگدان وەستاوە و ئێستا تیمەکانی تەکنیکی لە کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان سەرقاڵی چاککردنی ئەو ئامێرەن کە تاوەکو ئێستا چاک نەکراوە و هیچ دەنگدەرێک نەیتوانیوە لەم وێزگەیەدا کە وێزگەی دووی بنکەی ڕووناکیە لە گەڕەکی بەگرەجۆ لە شاری سلێمانی تاوەکو ئێستا نەیان توانیوە دەنگ بدەن. من ئەمەوێ بە شێوەیەکی گشتی باسی دەنگدان یاخود هەڵبژاردنی تایبەت بکەم لە سنووری پارێزگای سلێمانی کە بەپێی ئاماری سربەخۆی ئاماری کۆمیسیۆنی باڵای سربەخۆی هەڵبژاردنەکان لە سنووری پارێزگای سلێمانیا زیاتر لە 84775 دەنگدەری تایبەت دەتوانن لە 41 ناوەند و 198 وێزگەدا دەنگ بدەن. لەگەڵ ئەوەدا زیاتر لە 11,000 ئاوارە لە سنووری پارێزگای سلێمانیدا لە نۆ ناوەندی دەنگداندا مافی دەنگدانیان هەیە. هاوکات لەگەڵ ئەوەشدا دوو بنکەی تایبەت بە زیندانی کراوان یاخود سزادراوان لە سنووری پارێزگای سلێمانیدا کراوەتەوە کە 94 کەس لەو شوێنانە مافی دەنگدانیان هەیە. دیارە ئەمە ئەو ئامارانەیە کە لە سەرەتای پرۆسەی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عراق کە ئەمڕۆ لە سەرتاسەری عراق داوەکو ئاشکرایە پرۆسەی هەڵبژاردن لە دەنگدەرانی تایبەت بۆ ئەنجومەنی نوێنەرانی عراق بەڕێوە دەچێت. وێزگەکان ئەو وێزگەی کە من لێم دیارە بە ڕووی دەنگدەراندا لە کاتی خۆیدا کرایەوە، ئەگەرچی لە دەرەوە هێزەکان یاخود ئەو کەسانەی کە ئەمڕۆ مافی دەنگدانیان هەیە قەرەباڵغێکی زۆر زۆر هەیە، بەڵام لە ناو ناوەندەکان هێشتا توانراوە کۆنترۆڵی ئەو بارودۆخە بکرێت. لەگەڵ ئەوەشدا تیمەکانی کۆمیسیۆن گرفتیان بۆ دروست بووە. هاوکات ئەمەوێ ئاماژە بۆ بکەم لەو جگە لەو وێزگە کە وێزگەی دووە دەنگدانی تیاوەساوە، لە وێزگەکانی دیکە دەنگدان ئاساییە. جگە لەوەش کە من ئەوەی من بینیم لە کاتی دەنگدانی هێزە تایبەتەکاندا کارتی دەنگدان لە ئەو کەسانە وەردەگیرێتەوە کە دەنگ دەدەن بۆی جارێکی دیکە دووبارە لە دەنگدانی گشتیە بەکار نەهێنرێتەوە. لە تەواوی ناوەندەکاندا نوێنەری حزب و لایەنە سیاسیەکان چاودێرەکانی کۆمسیۆن هەمویان لە ناوێزگەکانی دەنگداندان بەو جۆرەی کە بەپێی ڕێکار و یاساکانی کۆمسیۆن چاودێری پرۆسەی دەنگدان دەکەن. ئەو ئێستا دەنگدەرێکە کە لەم وێزگەیەدا دەنگ دەدات بە پێی ڕێکار و ڕێنمایەکانی کۆمسیۆن و ئەو کەلوپەل و ئامێرانی کە ئامادەکراوە لەم وێزگەیە دەنگ دەدەن. بەڵێ ڕەوەند، من دەگەڕێمەوە لای تۆ ئەگەر پرسیارێکت هەیە. بەڵێ هاوڕێ، سوپاس بۆ تۆ. ئەگەڕێمەوە لات. کۆمسیۆنی هەڵبژاردنەکانی عێراق ئەمە لە کاتێکدا کە ئەو ئامێرانە بەو شێوەیە لە کارکەوتووە یاخود دەنگەکان ناگوازێتەوە، لە کاتێکدا ڕۆژی 7 2021 یەکەمین تاقیکردنەوە لەسەر ئەو ئامێرانە ئەنجام درا کە ئەمڕۆ لە دەنگدانی تایبەتە بەکار ئەهێنرێت بۆ هەڵبژاردن و بە هەمان شێوە ڕۆژی یەکشەممەش بەکارهێنرێت. بۆ گەیاندنی زانیاری زیاتر ئەچمە دهۆک، هاوکارم مەڕوانمان لەگەڵە. مەڕوان، سڵاوت لێبێ. کردنەوەی وتەکانی دەنگدان لای ئێوە چۆن بوو و ئێستا هێز ئەمنەکان چونەتە ژوورەوە بۆ ئەوەی کە دەنگ بدەن؟ بەڵێ ڕەوەند، سپێدە باش. نها ئەز لە بەردەم یەکی ژوان بنگەهێمە کو دانایە بۆ تایبەت دەنگێ تایبەت. ئەڤڕۆ لە سنوورێ پارێزگەها دهۆکی ژی کو وەکی دیارە کو دەنگێن تایبەتە و ji binî دەنگێن تایبەت و ئاوارە ژی دەنگێ خۆ ددەن. من دبێتن ئاماژە بە وێ یەکەم کو دەنگدانێ تایبەت لە سنوورێ پارێزگەها دهۆک. نزیکی 51,000 دەنگدەرن مافێ دەنگدانە هەی و ئاوارە ژی بە هەمان شێوە نزیکی 70,000 دەنگدەرن مافێ دەنگدان هەیە. ئەگەر هاوکار من هاریکار بیتن ئەف دیمەنە بووە بە شێوەیەکی ڕاستەوخۆ بەگوێزیتن ئەوە ئەم نها لەبەردەم یەک ژ بنکەهێن دەنگدانین لە سنوورێ پارێزگەها دهۆک. وەکی دیارە هێشتا دەست پێ نەکردیە کو بەستنێ ئەوان لە سرە ڕاوەستیانە و کو خۆ بەرهەم کرینە دەنگ بچن دەنگێ خۆ بدەن. ئەوەش پێ نەکردووە گرفتێک لە ئامێرەکانە دروست بووە یان هۆکار چییە؟ دیارە کو ئەو دەمژمێر 7:30 دێ بەرهەف بن پشتینگی دێ دەست پێکەن ئەو پرۆسا دەنگدان دێ دەست پێکەتن. و من بێتن ئاماژە بوێ یەکی بکەم کو دهۆک ژ سێ بازنە پێک دهێتن سەرجەمی کورسیت وی 11 کورسینە و بگشتی و ئێک کورسیشی کۆتایە. دهۆک یەکیش وان پارێزگایە کو لە عێراق یەکەم لەسەر ئاستی عێراق تۆمار کریە بۆ کارتا بایۆمەتری کو دگەیتە 95 سەدێ تنێ 33,000 کارت دەنگدان هاتینە زبراندن بۆ بەغدا. ئەڤەش دیمەنێ ڕاستە ڕاستە کو یەک ژ بنکەهێن لە سنوورێ پارێزگەها دهۆکە کو دەنگدەرێن تایبەت نها کو خۆ بەرهەف کرینە بچن دەنگێ خۆ بدەن و ڤێرێ دیارە سەعات 7:30 و بۆ سەر بە دەنگدان دەست پێ دکەتن. بەلێ وان زانیاری ئەبوون لە سنوورێ پارێزگەها دهۆکێ. بەڵێ ئەچینە لای هاوکارم شادی لە هەڵەبجە. شادی سلااوت لێبێت، ئەگەر بکرێت زانیاریمان بۆ بگوازیتەوە سەبارەت بۆ بنکەی کە تۆ لەوێیت و ئایا دەنگدان دەستی پێ کردووە یان گرفتێک دروست بووە بۆ ئەوەی کە لە کەو کاتژمێرەی کە دانراوە کاتژمێر 7 بنکەکە نەکرێتەوە. بەڵێ ڕەوەند، سڵاوتان لێبێت و بەیانیتان باش. لە بنکەی پارێزگای هەڵەبجە هاوشێوەی شار و شارۆچکەکانی تری کوردستان بنکەی دەنگدان بە ڕووی دەنگدەراندا کراوەتەوە. ئەمە لە کاتێکدایە کە لە نێو پارێزگای هەڵەبجە بنکەیەک دیاری کراوە کە قوتابخانەی بورهانی حاجی محەممەدە دیاریکراوە بە ڕووی دەنگدەراندا. ئەمە لە کاتێکدایە کە لە کاتژمێر 7 بنکەکانی دەنگدان کراوەتەوە تا ئێستا دەنگدەران ئەوە کە لە دیمەنەکانی پشتمەوە دیارە کە هێدی هێدی دەڕۆنە بنکەکان و دەنگی خۆیان دەدەن. ئەمە لە کاتێکدایە کە کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان لقی هەڵەبجە بە شار پرێسی ڕاگەیان کە لە نێو پارێزگای هەڵەبجە پێنج وێستگەی دەنگدان هەیە و هەروەها نزیکەی 1965 دەنگدەر ئەمڕۆ دەنگ دەدەن و هەروەها لە ئێستادا پرۆسە دەنگدانەکە کە دەستی پێ کردووە یەک بنکە دیاری کراوە کە هێدی هێدی دەنگدەران دێنە ئێرە و دەنگی خۆیان دەدەن. و ئەمەوێ ئاماژە بۆ بکەم کە لە ئێستایا کە هیچ کێشەیەک لە ئامێرەکانی دەنگدان یاخود ئەوەی کە پەنجەمۆر یاخود ئاسانکاری لایەن کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان کراوە بۆ دەنگدان، هیچ کێشە و گرفتێک لە ئەجیزەکاندا نییە و هاوڵاتیان دەنگدەرانی تایبەت هێزە ناوخۆکان پێشمەرگە هاتوونەتە ئێرە و دەنگی خۆیان دەدەن. بەڵێ شادی، بەشداری هێزانەکان چۆنە ئێستا؟ ئایا گەرموگوڕی تیایە ئەو بنکەی کە تۆی لێیت هێزە ئەمنیەکان هاتوون بەدەم پرۆسەکەەوە بە شێوەیەکی پێویست؟ باش گوێبیستی ئێوە نەبووم، بەڵام لە ئێستاکە بەڵێ شادی، بەشداری هێزە ئەمنیەکان لەو بنکەی کە تۆ لێی وەستاویت، بەشداری هێزە ئەمنیەکان لە هەڵبژاردنەکاندا چۆنە؟ ئایا وەکو پێویست هاتوون بەدەم پرۆسەکەوە؟ بەڵێ، بەشداری هێزە ئەمنیەکان لە ئێستا لە ئاستێکی باشدایە. ئەوەی کە ئێمە بینیومانە کە هاتوون لە کاتژمێر 6:30ەوە لێرە ئامادەین، هێزە ئەمنیەکان چاوەڕێن کە ڕێکارە یاسایەکان بگرنە بن و بڕۆن لە ژوورەوە بە پێوەی کە کۆمسیۆن دایناوە ڕێژەیەکی باشی تێدایە. بەڵام ئەوەی کە جێگەی سەرنجاوەی کە هێزە ئەمنیەکان لە ئێستا پێویستیان بەوەیە ینی ڕێکارە یاسایەکانی خۆیان بگرنە بەر و بەبۆی بەبێ کێشە بەبێ گرفت داخڵی ئەو دەنگدانە بن یاخود ئەو ڕێکارانی کە پێویستە دەگرنە بەر. بەڵێ سوپاس بۆ تۆ شادی لە هەڵەبجەوە ڕاستەخۆ لەگەڵمە بوویت. ئەگەڕێمەوە وڵات. ئەمە لە کاتێکدا هەرێمی کوردستان بەسەر سێ پارێزگادا دابشکراوە، وەکو سێ پارێزگا مامەڵەی لەگەڵدا دەکرێت. پارێزگای هەڵەبجە، بێگومان سەر پارێزگای سلێمانی مامەڵەی لەگەڵدا دەکرێت و هەرێمی کوردستان بە گشتی دابشکراوە بەسەر 24 بازنەی 24 بازنەدا دابشبوون. هەولێر چوار بازنەوە، سلێمانی پێنج بازنە، دهۆک سێ بازنەوە، کەرکوکیش سێ بازنە. بەڵێ ئەچمە گەرمیان، ڕاستەوخۆ هاوکارم ڕێبین وەرەگرم. ڕێبین سڵاوت دەبێ، زانیاریمان بەیتە لەسەر ئەو بنکەی کە تۆ لێیت. ڕێبین گوێت لێمە؟ بەڵێ ئەگەڕێمەوە لای ڕێبین، لەوانەیە کێشەیەک هەبێت تا چارەسەرکرێت. ئەمە لە کاتێکدا ئەمڕۆ هەڵبژاردن دەستی پێکردووە، هەڵبژاردننی هێزە تایبەتەکان دەستی پێکردووە کە بڕیارە ئێوارەی ئەمڕۆ جیاکردنەوەی بەڵام هەندێک زانیاری هەیە لە بارەی دەنگدانی تایبەت لە ئەنجامی ئەو جیاکردنەوەیان بڵاو نەکرێتەوە تا ڕۆژی یەکشەممە هەڵبژاردنی تایبەتیش تا هەڵبژاردنی گشتیش ئەنجام بدرێت. ئەچمەوە لای گەرمیان، هاوکارم ڕێبین. ڕێبین سڵاو دەبێت، زانیاریمان بیتە سەبارەت ئەو بنکەی ناو نۆ بنکەکە هەیە بە نزیکەی 14,000 دەنگدەری تایبەت هەیە و ئەمڕۆ ئێستا ئێمە لە یەکێک لە بەردەم یەکێک لە بنکەکانی دەنگدانی تایبەتین لە شاری دەربەنی خان کە کاتژمێر 7 بەبێ گرفت وەکو ئەبینن کراوەتەوە، دەنگدەران دەنگی خۆیان ئەدەن و پرۆسەکەش بەردەوامی هەیە و هیچ گرفتێک نییە و ئەوەی ئەبینرێ تەواوی هێزەکانی پێشمەرگەیە کە لە بەردەم بنکەکە هاتوون بۆ دەنگدان. ئەم بنکەی منی لێم 1600 دەنگدەری لێ و دابش کراون بەسەر چوار وێزگەدا و 159 کاندید لە سەرتاسەری گەرمیان کێبڕکێەکان لە سنووری بازنەی پێنج بۆ ئەوەی دەنگی ئەم دەنگدەرانە بەدەست بێنن. بەڵێ ڕێبین، هیچ کێشەیەک لە سندوقەکانی دەنگداندا دروست نەبووە بۆ دەنگدەران؟ ڕێبین گوێت لێمە؟ ڕێبین گوێت لێمە؟ بەڵێ پەیامنێرانمان بە وێنەکانمان بۆ بگوازنەوە لە شار و شارۆچکەکانی کوردستان. بەڵێ ئەو دیمەنانەی کە ئێستا لەسەر شاشەکان دیمەنی پرۆسەی هەڵبژاردن بۆ هێزە تایبەتەکان کە ئەمڕۆ هەشتی دەی 2021 ئەنجام مەدرێت و جگە لە هێزە ئەمنیەکان ئەمڕۆ زیندانیەکانیش هەر دەنگ ئەدەن بە هەمان شێوە. هێزە ئەمنیەکان کە ژمارەیان 1 میلیۆن و 75727 دەنگە لە تەواوی عێراقدا و ژمارەی دەنگدەرانی ئاوارەکانیش کە هەر ئەمڕۆ لەگەڵ هێزە تایبەتەکان و هێزە ئەمنیەکانا دەنگ ئەدەن ژمارەیان 120,126 دەنگدەرە و کارمەندانی تەندروستیش بە هەمان شێوە هەر ئەمڕۆ دەنگ ئەدەن و لەگەڵ ئەمانەشدا ئەمڕۆ زیندانیەکانیش کە شوێنی تایبەتیان بۆ دیاریکراوە لە شوێنەکانی خۆیاندا ئەوانیش بە هەمان شێوە ئەمڕۆ دەنگ ئەدەن. و بڕیاریشە کە ئێوارەی ئەمڕۆ دەنگەکان جیا بکرێتەوە بۆ ئەوەی کە جیاواز بێت لە هەڵبژاردنی ڕۆژی یەکشەممە، بەڵام بڵاو ناکرێتەوە ئەنجامی ئەو جیاکردنەوەیە بە هیچ شێوەیەک بڵاو ناکرێتەوە. بەڵێ ئەچمەوە لای گەرمیان، هاوکارم ڕێبین ئەگەر گوێ لە دەنگم بێت ئێستا. ڕێبین سڵاوت لەبێ. بەیانی باش ڕەوەند. ڕێبین گەر بکرێت پێم بڵیت هیچ کێشەیەک لەو بنکەی کە تۆی لی دەستندوەکانی دەنگدانان دروست نەبوو بۆ ئەوەی کە هێزە ئەمنیەکان دەنگی خۆیان بگەێنن؟ من لە توانیم لەگەڵ تیمی تەکنیکی قسە بکەم بۆ ئەوەی بزانم لە ڕووی تەکنیکیەوە هیچ گرفتێک هەیە. پێیان وتین کە تا ئێستا هیچ گرفتێک نییە و کاتژمێر 7 کە بنکەکان کرایەوەتەوە تا ئێستا بە شێوەیەکی ئاسایی پرۆسەی دەنگدان بەڕێوەچێ. هاتنی هێزە ئەمنیەکان چۆنە بۆ ئەو بنکەی کە تۆی لیت؟ قەرەباڵەقێکی زۆرە بینم، ئەوە ئاساییە بە هێمنی ئەچنە ژوورەوە یا کێشەکە کێشەیەک هەیە؟ بە هێمنی ئەڕۆنە ژوورەوە. ئەمە هێزەکانی پێشمەرگەن، هێزی پشتیوانین، خۆیان هێزەکان ڕێککەوتون بۆ ئەوەی قەرەباڵخی دروست نەبێ، جەدوەلیان داناوە یان خشتیان دەدا و بەپێی ئەو خشتەیە. هێن بۆ دەنگدان، یانی پرۆسەکەیان هێزە ئەمنیەکان ڕێکەوتنێکیان لە ناو خۆیانە کردەوە بۆی هەموو هێزەکان تێکەڵ نەبن، بە دوای یەکدا بەپێی کاتژمێر دێن بۆ بنکەکانی دەنگدان. بەڵێ سوپاس ڕێبین، ئەگەڕێمەوە لات لەگەڵمان بەردەوام بیت. ئەچمە شاری سلێمانی هاوکارم هاوڕاز وەرەگرینەوە. هاوڕاز دووبارە سڵاوت لێبێ، گەر بکرێ پێم بڵیت ئەو بنکەی کە تۆی لێت کێشەیەک دروست ببوو، کێشەکە چارەسەر کراوە لە ئێستادا؟ ڕەوەند سڵاو لێبێ، تاوەکو ئێستا لە وێزگەی دوو لەم بنکەی کە من لێم کێشەی دەنگدان چارەسەر نەکراوە، بە تەواوەتی وێزگەکە داخراوە تاوەکو تیمەکانی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان دێنە ئەم بنکەیە ئەو ئامێری دەنگدانە چێکەکەنەوە و چاکی ئەەکەنەوە. واتە دەتوانم بڵێم لەو وێزگەیە لەلایەن بەرپرسی ئەم بنکەیەوە ڕاگەیەنرا کە بە تەواوەتی ئەو وێزگەیە بە ڕووی دەنگدەراندا بە شێوەیەکی کاتی داخراوە تاوەکو چارەسەرکردنی کێشەکە. لە ئێستاە قەرەباڵەخێکی زۆر لە بەردەم ئەم بنکەیەدا دەبینرێت، هێزە ئەمنیەکان بە شێوەیەکی زۆر قەرەباڵەخی لێرەدا هاتوون دەنگ دەدەن لە بەیانێکی زۆر دیارە لە پێش کاتژمێر حوتەوە ئەم قەرەباڵەخیە لێرەدا بوونی هەیە. دەنگدەران هاتوونەتە ئێرە بۆ ئەوەی دەنگ بدەن لەلایەن دیارە هێز و ناو هێزانێک کە لە ناو فەوجەکانی خۆیانن لە خود لە شوێنە سەربازەکانی خۆیانن. لە سەرەتادا من ئەوەم بینی کە پلەدارەکان ئەهاتن دەنگیان دەدا، دواتر کەسانی ئاسا یاخود ئەوانەی کە پلەدار نین، پۆلیس یاخود هەر پۆستێکی دیکان هەیە، دەنگیان دەچوونە ژوورەوە. لە ئێستادا وەکو لە وێنەکاندا دەیبینن قەرەباڵغێکی زۆر لە بنکەی ئەم بنکەیە هەیە کە بنکەی ڕووناکی قوتابخانەی ڕووناکیە لە گەڕەکی بەکرەجۆ لە شاری سلێمانی، بەهۆی ئەوەی یەکێک لە وێزگەکان بە تەواوەتی بەهۆی ئامێر کارنەکردنی یەکێک لە ئامێرەکان بە جۆرە جۆرەکان وەستاوە ئەم قەرەباڵغیە دروست بووە. لەگەڵ ئەوەشدا ئەمەوێ کردنەوەی بنکەکە بوو یان چەند دەنگدەرێک دەنگی نابوو پاشان کێشەکە نا ڕەوەند، من هەر سەرەتا کە ڕۆشتمە ناو وێزگەکەوە دیارە هەر لەم بنکەیە لەو وێزگەی کە من یەک ڕاستەوخۆ لەگەڵ کردنەوەی بنکەکەدا چوومە ژوورەوە ئەوم بە چاوی خۆم بینی کە هیچ دەنگدەرێک نەیتوانی دەنگ بدات. دیارە هەموو ئامادەکاریەکیان کردبوو لە پێشا تێستیان کردبوو، بەڵام هیچ دەنگدەرێ نەیتوانی دەنگ بدات، چونکە ئەوەشم بینی کە ژمارێک لە دەنگدەرەکان هاتنە ژوورەوە تەواوی بەڵگەکانیان پێبوو بۆ ئەوەی دەنگ بدەن، لەگەڵەوە ناوی خۆیان تۆمار کردبوو، کارتی دەنگدانیان پێبوو، بەڵام کاتێک ئەیانویست ئەو وەرەقەی یاخود ئەو فۆرمەی کە پێیانە بیکەنە ناو ئامێری دەنگدانەکەوە، دیارە ئەو ئامێرە سەحبی ئەوەی نەدەکرد، ئامێرەکە لە کار کەوتووە. چەندین جار هەوڵی ئەوە درا لەلایەن تیمەکانی کۆمسیۆنەوە لەلایەن بەرپرسی بنکەکەوە بۆ ئەوەی چارەسەری کێشەکە بکەن، دیارە تاوەکو ئێستا چارەسەر نەکراوە، ئەو وێزگەیە بە تەواوەتی داخراوە. ئەم قەرەباڵغێش بۆیە دروست بووە کە ئامێرەکانی دەنگدان ئامێرەکانی ئەم هاوڕاز هیچ کاردانەوەیکە نەبوو هێزە تایبەتەکان و ئەو دەنگدەرانەی کە ئێستا ناتوانن دەنگ بن لەو بنکەی تۆ بەهۆی لە کارکەوتنی و ئامێرەوە؟ ببوورە گوێم لە دەنگت نەبوو، ڕەوەندەکە دووبارەکەیتەوە. هاوڕاست لەلایەن هێز ئەمنیەکانەوە هیچ کاردانەوەیکی تون دروست نەبووە سەبارەت بە لە کارکەوتنی ئەو ئامێرە کە ئێستا ناتوانن دەنگەکەی خۆیان بگەێنن؟ وەکو کاردانەوە کاردانەوە نییە، بەڵام ئەوە دەبینن قەرەباڵغێکی زۆر هەیە لەگەڵەوەی بە جۆرە جۆرەکان لە زمانێکی سادە پێی دەوترێت پاڵپاڵێنە، خەریکە پاڵپاڵێنە دروستە بێ، فشار دروستە بێ، چونکە هێزەکان تا دێت زیاترە، بێژمارە دەنگدەرەکان تا دێت زیاتر دەبێ بۆ ئەوی بێن دەنگ بدەن، بەڵام نەک بنکەیەک بەڵکو وێزگەیەک لە ناو بنکەکەیە لە کارکەوتووە، وێزگەکانی دیکە ئاسایە، بەڵام بەهۆی ئەوەی کە ئامێرەکانی ئەم جارەی کۆمسیۆن نوێیە بە جۆرە جۆرەکان تاوەکو ئێستا گەرچی لەلایەن کۆمسیۆنەوە پێشتر چەند جارێ تێستی بۆ کراوە، بەڵام ئەگەری ئەوەی هەیە چونکە ئەزمونێکی ئەوتۆیان لەسەر ئامێرەکان نییە کارمەندەکان، بۆیە ئەگەری چاوەڕوانکراوی هەیە کە بەم جۆرە لە بنکەکان یاخود لە وێزگەیەک کێشە بۆ ئامێرەکان دروست ببێ. بەڵێ سوپاس هاوڕاز. ئەگەڕێمەوە لات لە بنکەیەک لە بنکەکانی شاری سلێمانی کە هێزە تایبەتەکان تیایدا دەنگ ئەدەن، لە سەرەتای کردنەوەی بنکەکە کێشە لە. یەکێک لەو ئامێرانەدا دروست بووە کە هێزە تایبەتەکان دەنگی خۆیانی لێوە بگەیەنن. لە ئێستادا کۆمیسیۆن ئاگادار کراوەتەوە و لە هەوڵی چارەسەرکردنی ئەو کێشەیەدان. بەڵێ ئەگەڕێمەوە لای دهۆک لای هاوکارم مەروان. مەروان ئەگەر زانیاریەکانی زانیاری بگوازیتەوە ئەو قەرەباڵغەی کە وێنەکانی ئەگوازیتەوە ئەو قەرەباڵغەیە چییە ئاساییە یاخود کێشەیەک دروست بووە؟ بەڵێ مەروان گوێت لێمە؟ ئەچمە هەولێر. بەڵێ ڕەوان. هاوکارم بەڵێ مەروان. نا ئەوە تشتێکی وسانینە تنێ سرا دەنگدانێ دیارە بێ بنکە هەیەدا ڕێژە دەنگدان گەلک زۆرە ji ber hindê niha niha dest pê kiriye ji ber hindê qelebalixî dirust bûye. بەڵێ هیچ کێشەیەک لە بنکەکەی تۆیا دروست نەبوو کەواتە؟ تا نها چی کێشە دوسا لەوێ بنکەهێدا دروست نەبووە. بەڵێ. دەنگدان بە شێوەیەکی ئاسایی بەڕێوە دەچێتن. بەشێک وان پێشمەرگا دیارە زیکا هاتینە ji ber هەندێک قەڵەباڵغی دروست بووە هەکە نوکە دەنگدان دەست پێ کردیا و دەنگدان بە شێوەیەکی ئاسایی بەڕێوە دەچێت. بەڵێ مەروان کارتەکان یان دەنگەکان وەرئەگرێتەوە کاتێک دەنگ ئەدەن لەو بنکەی کە تۆی لێی کارتەکانیان لێ وەرگیراوەتەوە؟ ڕەوەند ببورە من تەمامی هاش دەنگێتان نینە. بەڵێ لە هێزە ئەمنیەکان کاتێک دەنگ ئەیەن کارتەکەیان لێ وەرئەگیرێتەوە کاتی دەنگدانیان لێ وەرەگیرێتەوە ئایا لەو بنکەی کە تۆی لێیت لە دهۆک بەگشتی کارتی دەنگدان لە هێزە تایبەتەکان وەرەگیرێتەوە؟ ئەم تا نها نەچوینە ژۆر کو سەکەین سەداسەد کە بێ تشت حالەتی هاتیە ڕوویدان ئان نە بەس کەشتن داهاتی ئەم دێ سەردانە ژوورێ بکەین و زانیاری زیاتر هەلگرین. وەرگری لەسەر ئەوەی کە ئەو کارتە وەرەگرێتەوە یاخود نا ئێمە هەولێر هاوکارم هەژار وەرەگرینەوە هەژار گوێت لێمانە؟ هەژار گوێت لێمانە؟ بەڵێ بەڵێ گوێم لێتانە. بەڵێ هەژار لە بنکەکەی تۆ لێیت هیچ کێشەیەک دروست نەبووە لە پرۆسەی هەڵبژاردنە؟ تا ئێستا ئەوەی من تێبینی دەکرێت و دەبیندرێ لە لای بنکەکەی من هیچ با بڵین قەڵەباڵغیە ئەبرمە هیچ کێشە گرفتێک نە لە ئامێرەکە نە لە هیچ شتێکی کە دروست نەبووە بەڵام وەکو سەرەتا ئاماژەم بۆ کرد گوتم ئەم بەیانیە و کەم یان دەنگدەرەکان کەم دێن بەڵام ئێستا وردە وردەوە قەڵەباڵغ دەبێ هێزە ئەمنیەکان و ئەوەی ئێمە دەیبینین زۆرێکیان لە سەرەتا بە تایبەتی ئەوانەی دەهاتنە ژوورەوە لە دەرگا مۆبایلەکانیان لێ وەردەگیرایەوە لە هێزە ئەمنیەکان تا دەهاتنە دەرەوە دوای مۆبایلەکانی پێ دەدرایەوە ئێستا ئەو دیمەنانەی دەبینەوە وردە وردەوە قەڵەباڵغ دەبی و تیمەکانی چاودێریکردنی هەڵبژاردنەکان نێودەوڵەتەکان ناوەخۆیەکان لەوێن و چاودێری پرۆسەکە دەکەن و پرۆسەکە بە شێوەیەکی ئاسایی بەڕێوە دەچی وەکو باسیشم کرد کە ئەمە بەیانە ڕەنگە کاتژمێرەکانی داهاتوو قەرەباڵغی بەخۆی ببینێت. بەردەوام بە لە گواستنەوەی دیمەنەکان بۆمان. بەڵێ ئەو دیمەنانی دەبینن ئەوە دیمەنی هاتنەژوورەوەی هێزە ئەمنیەکانە ئێستاوە قەڵەباڵغی بەخۆیەوە دەبینێ تیمەکانی کۆمیسیۆنیش ڕێنمایی دەدەنە دەنگدەرەکان ڕێنیشاندەریان دەبن کە چۆن دەنگ دەن. بەڵێ سوپاس هەژار ئەگەڕێمەوە لات ئەچمەوە سلێمانی لە هاوکارم هاوڕاز هاوڕاز ئەو کێشەی کە تۆی کە لە بنکەکەی تۆیا دروست بوو بۆ ئەو یەکێک لە ئامێرەکانی دەنگدان چارەسەر بووە؟ ڕەوەند تاوەکو ئێستا ئەو کێشەیە چارەسەر نەبووە دیارە قەرەباڵغێکی زۆر لەم بنکەیە دەبینرێت کەمێک پێش ئێستا بەشێک لە هێزە ئەمنیەکان بەهۆی ئەو پاڵەپۆستەوەی کە لێرەیە دروست بووە قەرەباڵغیان دروست کرد و ئەو دەرگای چوونە ژوورەوەکان بە فشار کردەوە ژمارێکی زۆر لە هێز تایبەتەکان چوونە ژوورەوە تاوەکو توانرا کۆنتترۆل بکرێت. بەهۆی ئەوەی کە لە بەیانێکی زۆر لە پێش کاتژمێر حوتەوە لەم بنکەیە وەستاون بەهۆی ئەوەی کە گرفت لەلایەن یەکێک لە یەکێک لە وێزگەکان هەیە تاوەکو ئێستا چارەسەر نەکراوە من ئەمەوێ ڕێی چەند دەنگدەرێ وەرگرم. کاکە سڵاوتان لێبێ بە شێوەیەکی ڕاستەخۆ لەگەڵتم پێم بڵێ لەکەیەوە کۆ لێرەی بەشداریکردن لە دەنگدانی تایبەت چۆنە بینی؟ وەڵای ئێمە لە حوتی بەیانیەوە لێرەین بەشداریەکەین بەڵام پرۆسەکە خاوەڕە ئیتر نازانم کێشەکە لە کۆمسیۆنی باڵا ئێمە بەسەرە وێسان و کێشەکە لەوانە دروست بوو. دەستان خۆش زۆر سپاس دیارە من ئەمەوێ نێزیک بمەوە بۆی چەند کەسێکی دیکە چەند دەنگدەرێکی دیکە بدوێنم ئەگەر کامێرەمانەکەم هاوکارم بێت دەمەوێ چەند دەنگدەرێک وەربگرم کە ئێستا لێرەدان. دیارە پرۆسەی دەنگدانی تایبەت لەم بنکەی کە من لێرەم بە شێوەیەکی خاو یاخود سست بەڕێوە دەچێت بەهۆی ئەوەی گرفت لە یەکێک لە وێزگەکانی دەنگداندا هەیە ئامێرەکان بە تەواوەتی ئامادە نەکراوە. کاکە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتم سڵاو لێبێ لەکەیەکۆ لێرن چۆنە بەشداری پرۆسەی دەنگدانی تایبەتان؟ بەڵێ دەوری سعاتێکە لێرین چاوەڕێمانە بە سرەی خۆمان بچینە ژوورەوە دەنگ دەین و بەڵێ. پرۆسەکە چۆن بەڕێوەچێ خاوە سستە یاخود باشە؟ کێشەیەکمان نییە زۆر بە باشی ڕواتە ڕێوی کێشەیەکمان نییە. جەنابت چی ئەڵێ؟ وەڵا هەر عەینیشی سەعاتێکە لێرە وەستاوین و پرۆسەکە زۆر بە ڕێک و پێکی ئەڕوا و یەک کێشەمان نییە لەخوا بەزیاد بێ. زۆر سپاس دیارە ئەو بۆچوونی چەند دەنگدەرێکە کە لە یەکێک لە بنکەکانی دەنگدانن لە شاری سلێمانی چاوەڕۆی چاوەڕوانی ئەوەن کە بچنە ژوورەوە دەنگی خۆیان بدەن دیارە لەم وێزگەیە وەکو ئاماژەم پێکرد بە شێوەیەکی سست پرۆسەی دەنگدان بەڕێوە دەچێت بەهۆی ئەو گرفتەی کە لە یەکێک لە وێزگەکانی تایبەت بە دەنگدان دروست بووە لەگەڵەوەی چەند ئامێرێک لە وێزگەیەدا کار ناکە ئەوش گرفتی بۆ دەنگدەران دروست کردو وای کردو قەرەباڵاقێکی زیاتر لەم بنکەیە لە چاوبنکەکانی دیکەدا ببینرێت. ڕەوەند ئەمە زانیاریەکانە لای من دێمە لای تۆ. بەڵێ هاوڕاز سوپاس ئەگەڕێمەوە لات ئەگەر بەڕێز تۆ شار بەردەوام بیت لە گواستنەوەی دیمەنەکان بۆمان ئەچمە پارێزگای هەڵەبجە شادی دووبارە سلااوت لێبێت. وەرە یا وەرە. شادی گوێت لێمە؟ بەڵێ ئەمەی کە ئیبینن ئەمە ڕووماڵی پەیامنێرانی شارپرێسە کە ڕووماڵی ڕاستەخۆمان بۆکەن لە بنکەکانی دەنگان کە ئەمڕۆ هێزە تایبەتەکان دەگەیەن کە لە شاری سلێمانی هیچ شوێنێکی دیکە وەک لە ڕووماڵەکەدا دیارە و پەیامنێرانمان بۆیان گواستینەوە کێشە لە ئامێرەکانە دروست نەبوو کێشە لە بنکەکانە دروست نەبووە. شادی جۆ دێمە ئێستا؟ بەڵێ گوێم لێتانە. سڵاوتان لێ. هەڵبژاردن لای ئێوە تا ئێستا چۆن بەڕێوەچێت؟ بەڵێ ڕەوەند پرۆسەکە تا ئێستا بە شێوەیەکی باش بەڕێوە دەچێت بەڵام ئەوەی کە کەمێک جیاوازی هەیە لە بنکەکانی دیکە ئەمەوەیە کە لەبەر ئەوەی کە بازنەی بازنەکان دیاری کراوە بازنەی سێ کە سەر بە پارێزگای هەڵەبجە و شارەزوورە ئێمە وەکو میدیا ڕێگەمان پێ نادرێت کە بڕۆینە ژوورەوە ڕووماڵ بکەین لەبەرەوەی کە چەند بازنەیەک دیاری کراوە بۆ دەنگداری تایبەت ئەمەش وا دەکات کە ینی تەنها ڕاگەیاندنەکان لە بەردەم ئەو ملکەی کە دیاری کراوە لێرە ڕووماڵ بکەن ئەگینا ئێمە ناتوانین بڕۆینە سەر ناو بنکەکان و وەکو بڵێ دیمەنەکانتان بۆ بگوازینەوە بەڵام ئەوەی کە لە پشتمەوەیە چەند دەنگدەرێکە پێم خۆشە چەند کەسێک وەربگرم. سڵاو لێبێم کاتت باش پرۆسەکەیەوە تاکو لە ئێستا چۆن بەڕێوە بەداخەوە قسە ناکەم. لەخوا بەزیا بە زۆر بە باشی بەڕێوە. هیچ کێشەیە و گرفتێکتان بۆ دروست نەبووە؟ تا ئێستاش نا هیچ مشکلێکمان. ئامێرەکانی دەنگدان چۆن یعنی هیچ کێشەیەکی تیان نییە وەک ئەوەی کە ئێوە بیستبێتە؟ وەڵڵاهی تا ئێستا نەچوونەتە ژوورەوە نازانین چی. بەڵێ ڕەوەند ئەوەی کە لە دیمەنەکاندا دەرەکەوێت کە ژمارەیەک لە هێزە ئەمنییەکان و پێشمەرگە لێرە هاتوونەتە دەنگ هاتوونەتە ئێرەوە بۆی دەنگی خۆیان بدەن بەڵام هیچ کێشەیەک لە ئەجیزەکانی دەنگدانەوە نییە تەنها ئەوەیە کە دەنگدەران لێرە پەیتا پەیتا دەڕۆنە ژوورەوە و ڕێکارەکانی خۆیان دەگرنە بەر و دەنگی خۆیان دەدەن. بەڵێ ئەچمەوە گەرمیان لای هاوکارم ڕێبین. ڕێبین پرۆسەی هەڵبژاردن لای ئێوە لە بنکەی کە تۆی لیت چۆن بەڕێواچێت؟ ڕەوەند ئەو بنکەی کە منلی لێم تا ئێستا پرۆسەی دەنگدان ئاساییە بەڵام. وەکو ئەبینی لە بەردەم دەرگای سەرەکی ئەندامانی هێزە ئەمنیەکان یان پێشمەرگەکان تۆزێک قەرەباڵخیان دروست کردووە بێ سەبریان پێوە دیارە. لێدوانی هەندێک لە هێزە ئەمنیەکانم بۆ بگوازیتەوە. زۆر باشە ئێستا من ئەچم قسەیان لەگەڵ ئاکەم بزانین بۆچی پەلە ئەکەن. سڵاو لێبێ ئەم کاتە باش. بەخێر بێ قسە چاوم. ئەم بەیانی ئێوە هاتوون بۆ ئێرە هیچ گرفتێک بوو؟ بۆچی لێرە قەرەباڵغ کەن؟ وڵای تقریبا لە پارەکە باشترە ئیسە وەزعەکە یعنی باشترە لە قەرەباڵغەکان ئیسە کەمێک کەمترە باشترە. زۆر باشە تۆ لە کەیەوە هاتووی؟ وەڵا تقریبا من لە سەعات تقریبا لە سەعات 7 هاتم. لە سەعات باشە بۆچی بە ئێوە ڕیز نا هەمووتان لێرە کۆمەڵ بوون ڕیز نابەستن چاوەڕوان بکەن بۆ بەر بەڕیز نۆرەتان بەر پێ و بڕۆنە ژوورەوە بۆ دەنگدان. وەڵاهی تر نازانم ئیتر خۆیان نەر حەزەکەن زوو دەنگ بدەن وەرەوەیە و هەر لەبەرەوەیە ئەنا خەرەباڵخی دروست دەرگاکە دانەخراوە یانی ئەتوانن بڕۆن دەنگ دەن پرۆسەکە بەردەوامە؟ بەردەوام وەڵاهی بەردەوامە تا ئیسە بەردەوامە ئیتر کەم کەمە ژنە ژوور خۆی هەر لە ژوورەوە کەمێ درەنگ ئەڕوا بۆ یەکە ئا بۆ یەکە ئەوە خەڵک یانی ئینەڕوا خاوە ڕوا بەس. ئەگەر بێ کەسێکی تر ئەتوانی تۆ ڕەوە دوا دیارە هەندێکیان نانەوێت قسە بکەن هەندێکیان ئەوەندە پەلیانە کە بڕۆنە ژوورەوە دەنگدەن ناتوان قسە بکەن بەڵام وەکۆ ئەیبینی تەنها ئەوەیە خۆیان لێرە کۆمەڵیان بەستووە هیچ گرفتێک دروست نەبووە لە ژوورەوە و پرۆسی دەنگدان بەردەوامە بەڵام ئەوە کۆنتترۆل نەکراوە و بە شێوەی ڕیز ناوەستن هەمویان هاتوون لێرە کۆمەڵیان بەستووە گینا هیچ گرفتێک نییە. بەڵێ سوپاس ڕێبین ئەگەڕێمەوە لات بەردەوام بە لە گواستنەوەی دیمەنەکان ئەگەڕێمەوە شاری سلێمانی هاوکارم هاوڕاز وەرەگرینەوە هاوڕاز لەو بنکەی کە تۆی لێ کێشەیەک دروست بوو کێشەکە چارەسەر کرا لە ئێستایا؟ ڕەوەند من کەمێک پێش ئێستا پەیوەندیم بە ناو بنکەکەوە کرد تاوەکو ئێستا ئەو گرفتە چارەسەر نەکراوە ئەوە زیاتر لە کاتژمێرێک بەسەر کردنەوەی ئەم بنکەدا تێپەڕیوە ئەم وێزگەیە تاوەکو ئێستا چارەسەری نەیت کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان نەیتوانیوە ئەو ئامێرە چارەسەرکە ئەو گرفتێک کە تایەتی دیارە بە تەواوەتی ئەو وێزگەیان داخستووە ئەوەی من زانیاریم هەیە کە فۆتۆشمان وەرگرتووە و وێنەمان وەرگرتووە بە تەواوەتی ئەو وێزگەیە داخراوە وەکو لە دیمەنەکان دەیبینن قەرەباڵغێکی زۆر هەیە لە بەردەم ئەم بنکەیە ئەم بنکەیە پرۆسەی دەنگدان زۆر بە سستی بەڕێوەچێ چ ئەگەر چی کاتژمێرێک زیاتری بەسەر کردنەوەی بنکەکەدا تێپەڕیوە تاوەکو ئێستا ژمارەیەکی دیاریکرا و خەڵک توانیوێتی دەنگ بدا و بچێتە ژوورەوە ئەمەش نیگەرانی لای ئەو دەنگدەرانە دروست کردووە دیارە لە بەیانێکی زووەوە لە کاتژمێر 6:30 من کە گەشتومەتە ئێرە هێزە تایبەتەکان وەستاون بەڕیزێکی زۆر دوور و درێژ هاتوون بۆ دەنگدان تاوەکو ئێستا نەتوانراوە ژمارێکی بەرچاو یا ژمارێکی زۆر لە ئەوانەی هاتوون دەنگ بدەن بتوان دەنگی خۆیان بدەن گرفتەکە تەنها لەم وێزگایە ئەوی من زانیاریم هەیە وەکو ئاشکرایە کە تەنها دوو بنکە دیاری کراوە بۆ ئەوەی ڕووماڵی ڕاگەندەکان بتوان ڕووماڵی تێدا بکەن ئەم بنکەی کە من لێم لە باکرەجۆ لە بنکەی ڕووناکی گرفتێک لە یەکێک لە وێزگەکانە هەیە تاوەکو ئێستا نەتوانراوە چارەسەر بکرێت ڕیزێکی دوور و درێژ تاوەکو ئێستا هەیە دەنگدەرێکی زۆر وەستاوە ژمارێکی زۆر لە دەنگدەران وەستاون لەبەر دەرگا قەرەباڵغێکی زۆر هەیە پرۆسی دەنگدان زۆر بە سستی بەڕێوە دەچێت ئەوە هەیە کە تاوەکو ئێستا وەکو لە دیمەنەکان دەیبینن بە جۆرە جۆرەکان گەرانیش هەیە لەلایەن دەنگدەرانەوە. بەڵێ سپاس هاوڕاز بۆ گواستنەوەی دیمەنەکان سپاس بۆ تەواوی پەیامنێرانمان بەڵێ ئەمە ئەمە دیمەنی ساتی هەڵبژاردنە کە بۆ دەنگدانی تایبەت ئەمڕۆ بنکەکانی دەنگدان کرانەوە کە کۆی ژمارەی دەنگدەرانی تایبەت 1 میلیۆن و 75727 دەنگدەرن لە تەواوی عێراقدا و ژمارەی دەنگدەرانی ئاوارەکانیش کە هەر ئەمڕۆ لەگەڵ هێزە ئەمنیەکانە دەنگ ئەدەن 120126 دەنگدەرەوە لە هەمان کاتدا زیندانیەکانیش ئەمڕۆ دەنگەدەن و جگە لەوەش کارمەندانی تەندروستی هەر ئەمڕۆ دەنگ ئەدەن و بنکەکانی دەنگدان کاتژمێر 7 بە ڕووی دەنگدەراندا کرانەوە ئەوەی کە ئەیبینن ئەوە دیمەنی ساتی دەنگدانی هێزە ئەمنیەکانە. بەڵێ ئەمڕۆ کاتژمێر 7 لە تەواوی عێراقدا بنکەکانی دەنگدان کرانەوە ئەوەی کە پەیامنێرانمان بۆیان باس کردین کە جگە لە شاری سلێمانی و لە هەرێمی کوردستاندا شارەکانی تر هیچ کێشەیەک لە ئەو بنکانەدا دروست نەبوو کە پەیامنێرانمان لەوێ ئامادەن. بە شاری سلێمانی لە ئێستادا کێشەیەک لە ئامێری دەنگدانەکەدا دروست بووە کە کۆمسیۆنی باڵایی هەڵبژاردنەکان ئاگدار کراوەتەوە و لە هەوڵی ئەوەدان کە ئەو کێشەیەش چارەسەر بکەن. بەڵێ بینەرانی خاترێ زەمەی پێی ئەمە دیمەنی یەکێک لە بنکەکانی هەڵبژاردنە لە شاری هەولێر کە هاوکارانمان بۆ بۆ نەگوازنەوە ئەمەی کە بینیتان ئەمە تەواوی شارەکانی هەرێمی کوردستانە کە پەیامنێرانمان لە بنکەکانی هەڵبژاردن لە ئەو بنکانەی کە دیاریکراوە بۆ ڕاگەیاندنەکان ئێمە لێی ئامادەین و و دیمەنەکان ئەگوازینەوە لە ساتەکانی دواتردا لەگەڵتان بەردەوامە بین ڕاستەخۆتان ڕاستەخۆ دیمەنەکانتان بۆ گوازینەوە و پەیامنێرانمان لە تەواوی شار و شارۆچکەکان ئامادەن بۆ گەیاندنی زانیاری. سپاس.